پەرلەمانتارێکی یەکگرتووی ئیسلامی لە بەغدا ڕایەگەیەنێ هەرێمی کوردستان ئاژبەتاڵی ڕاگەیاندووە تەنها ئەوەی ماوە بچێتە بواری جێبەجێکردنەوە دکتۆر موسەن نامین پەرلەمانتاری یەکگرتوو لە پەرلەمانی عێراق لە لێدوانێکی ڕۆژنامە دوانیدا وتوویەتی حکومەت کەڕ و لاڵ و کوێرە حکومەت سەروەری نەماو ئەو سەرۆت و سامانێکی لێ سەندایەوە کە تاڵانیە کرد وتوویشێتی حکومەتی هەرێمی کوردستان ئاژبەتاڵی ڕاگەیاندووە و هەر ئەوەی ماوە بچێتە بواری جێبەجێ کردنەوە ئەما ئاژبەتاڵ نییە کە تازە هەرێم بەش دەکەن و لە دوای ئەو هەموو داهات و تەخشان و پەخشانە موچان نادەن ئایامە ئاژبەتاڵ نییە کە شەڕی ناوخۆ زیندوو دەکەنەوە باوتەی ئەو پەرلەمانتارە یەکگرتوو هەرێم هیچ شانازێکی نییە کە بۆ خۆی باس بکات خەڵک دەرفەتی هەناسەدانی نییە وەک پێویست بۆیە دەبێت پشتیوانی لەم جۆرە خەباتی مەدەنیانەی وەک خەڵکی کفری بکرێت